بله خوشویستان اگر مانوی بچینە سەر بەشی لای ئاوت کەواتە بەشی لای ئاوت خوشویستان بە کلیک لای دەستە چەپ اوکی دەکەین پاشان ئەلێرە کەمێکی تر دەڕۆینە خوارەوە پاشان لای ئاوت ئەلێرە اگر مانەوێت دەستکاری شاشە بکەین یان حجمی ڤیدیۆ بکەین ئەلێرە دەتوانین دەستکاری ڤیدیۆ بکەین کەواتە حجمەکەی کەم بێ یان زیاد بێ بەم شێوە دەتوانین گەورە و بچووکی بکەین ئەلێرە بۆمان پێشان دەدا بەم شێوەیە هەروەها لێرە دەتوانین ڕەنگ بگۆڕین ئەلێرە دەتوانین ڕووبەرەکەی چەند بێ دیاری بکەین بەڵام دەبێ هەندێر سکانێر یابێ ئەلێرەش دەتوانین حەجمی ڤیدیۆکە بەرزیەکەی چەند بێ یان پانیەکەی چەند بێ ئۆرجینال سایز حەجمی چەند بێ بەم شێوەیە دەتوانین دیاری بکەین بەڵام دەبێ دیفاڵت بێ ئەلێرەش دەتوانین دەستکاری بکەین کەواتە پیکسل ژمارەکەی 1920 کەواتە حەجمی ڤیدیۆکە 1920 بەم شێوەمان دیار دەکات ئەلێرەش چۆنیەتی ئین ئابڵ کی فرەیم ئەلێرەش دەتوانین کار بە فیلمەکەمان بکەین ئەگەر لێرە تاقی بکەینەوە بەم شێوەیە تایم لاین دەجولێ ئەلێرە کەواتە فیلمەکە کار دەکە هیوادارم بەدڵتان ببێت